شەپۆلی سێمی کۆرۆنا ڕووی لە عێراق و وەرمی کوردستان کردووە. ڕێژەی توشبوون و مردنیش لە هەڵکشانە و لە ماوەی 24 کاتژمێری ڕابردوو بەهۆی ڤایرۆسی کۆرۆنا ژمارەیەکی زۆر مردوون و بۆ یەکەمین جار بەرزترین ڕێژەی توشبوون لە سەرەتای سەرهەڵدانی کۆرۆنا تا ئێستا لە هەرێمی کوردستان تۆمارکرا. وەزارەتی تەندروستی عێراق و وەرمی کوردستانیش هۆشداری لە ڕوودانی کارەساتی مرۆیی دەدەن. لەسەر ئاستی هەموو بەڕێوەبەرایەتی گشتیەکان ئامادەکاریەکان دەستی پێکردووە. ژمارەکە یەکجار خێرا بەرز دەبێتەوە. ژمارە بەم دوایانە ژمارەکان زۆر زۆر مەترسیدارە. یعنی هیچ شەپۆڵێک بەم شێوەیە نەبوو، یعنی ڕۆژ لە دوای ڕۆژ سەدان حاڵەت زیاد بکاتن. ئەوە ژوای کردێمە هۆشداری بدەین کە خوانەکە ئەگەر ئێمە نەگەڕێنەوە سەر پابەندبوون بەڕێمایەکانی تەندروستی و ڕێکارەکانی خۆپارێزی ئەحتیمالی کارەسات هەیە، نەخۆشخانەکان وا لە لێواری پڕبوونن هەموو لە هەموو شوێنەکان لە هەرێمی کوردستان ئەوانەی کە دیاری کراون لە بۆ توشبوونی کۆرۆنا و حاڵەتی خراپیشمان زۆرە. نەخۆشخانەی ئەمرجەنسی بەشی کۆڤید-19 لە هەولێر بۆ چارەسەری توشبوونی کۆرۆنا ئامادەکراوە. ئۆکسیجینیش گەیەندرایە نەخۆشخانەکە. تەندروستی هەولێریش بۆ ڕێگری لەو شەپۆلە ئامادەکاریەکانی دەست پێکردووە. لە ماوەی 24 کاتژمێر ڕابردوو کە ژمارەیەکی یەکجار زۆر توشبوو تۆمارکراوە بەداخەوە، ژمارەیەکیش بەرزیش گیانیانە سپاردووە کە ئێمە بەڕاستی پێشهاتێک و موەشرێکی ترسناکەرە بۆ ئەوەی کە ئێمە ڕەنگە ئەگەر هاوڵاتیان هاوکار و هەماهەنگمان نەبن دووچاری دۆخێکی مەترسیدار و دۆخێکی تەواو کارەساتی مرۆیی ببینەوە. ئێمە تیشک دەخەینە سەر ڕێنمایە خۆپارێزیەکان جێبەجێبک لە ڕۆژانی جەژن قەرەباڵغی ئەنجام نەدرێت و هەروەها ڤاکسین وەربگیرێت و لەلایەکی تریش لە ڕووی پشکنینی کۆرۆنا ئێمە تواناکانمان زیاد دەکەین و هەروەها گرنگترین خاڵ تەرخانکردنی قەرەوەی زیاتر بۆ چارەسەری نەخۆشان و نەخۆشخانەکان فراوانتر بکرێت و ئۆکسیجینی تەواو و دابین بکرێت بۆ نەخۆشان تاوەکو بتوانین بەباشترین شێوە خزمەتی نەخۆش بکەین. لە ماوەی 24 کاتژمێری ڕابردوودا بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە 1985 کەس تووشی ڤایرۆسەکە بوون و 19 کەسیش گیانیان لەدەستداوە. بۆ یەکەمین جاریشە بەرزترین ڕێژەی توشبوون لە سەرەتای سەرهەڵدانی کۆرۆنا تا ئێستا لە کوردستان تۆمارکرا. بەهۆی هەڵسوکەوت و بێباکی ئێستا بەرامبەر کۆرۆنا کارەساتی دڵتەزێن بەڕێوەیە. وەزیری تەندروستیش بانگەوازی بەپەلە لە ئاراستەی هەموو لایەک دەکات لەسەر مەترسی تەشەنەکردنی نەخۆشی کۆرۆنا. خوشمن صادق کردستان 24 هولر.